هیچ تیا نییە، کەسەفەتی تیا نییە، خەڵک ئەحتاجە، خەڵک موحتاجە، هەرچی گەنجە باوەڕ گەنجە زەحمەتە هەزار نییە لە با خرابی. وەڵا سورە جەوە بخە نازان چی بکە نوێ ڕاکە بۆ ئێران و نوێ ڕاکە بۆ خارج نوێ خۆی کوژێ و نوێ خۆی عیدامەکە لە بێ پارەیە. ئەگەر ئیش و کاسبی بێ ئیش و کاسبیە کەن بەس نییە و تاعینات نە تاعینات هەیە نە کرێکاری هەیە نە شوانی هەیە نە گاوانەی کەس بیکا هیچ نییە. خاوەنی حەوتم سوکە حەرەسیەکم هەیە خەریکی ئەوەم و ئەرەوەڵا. نەوەڵا لەو ئەگەر ڕۆژێ بێ لەو کۆمپانیانە چن و نەبێ ئەوە هیچ ئیشیان نیە. ناوەڵا کەس ناچێ بۆ دەرەوە گەر کابرا ئیشی بێ و پارەی پێ بێ بۆی کوێ چێ. هۆکار ئەوەیە پارە نییە و پارە ئەگەر پارەکە بێ خەڵک بازاڕ ئەبێ و بازاڕ قەڵەباڵغ ئەبێ و. خەڵک هەناسەی سارد بووە، بڕوا و سیقە بێ ڕەنگە بە 20 گەنج دە هەزاریان بێنەوێ کاریی سیاسەتەکە وایە کە مەحاوەلەی وەگەن خەڵک نان نەوێ بیخوا وەکو ساڵی شەسەکان هەناسەی سارد و خەڵک دوایان کەوێ ئەوە هیوایەت و حەسابیان ئەم حکومەتی کوردیە ئیتر تابیعە قانونەکەی وایە حەزەکا لە پەسا چەوساوەوی داماوێ خەڵک نەوەڵا ئەو داماها گۆشتی هەڵواسێ لە بەیانی وەڵێ 2 کیلۆم نەفرۆشتووە کاری چی پیاوە گەر پارەی پێوێ ئەو گۆشتە ئاوا مێنێتەوە. بەس بۆ پارەی کرێکارێکی فەقیر.